ئارام قراغی ڕۆژنامە نووس لە ژماری تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک هەندێک وێنە و زانیاری بڵاو کردوێتەوە و ئاراستەی لایەنە پەیوەندیدارەکانی کردووە. نووسیوێتی گۆیژە چۆن ئاگری گرت و چۆن کوژانمانەوە. بەیانی ئەمڕۆ هەینی چوونەتە شاخی گۆیژە بە مەبەستی وەرزشکردن. لە گەڕانەوەیاندا بینیویانە پەڕەشوتەوانێک مەشقەڵێکی ئاگری فڕێداوەتە خوارەوە. چ نازانم نەیتوانی کۆنتڕۆڵی بکا یان بۆ فڕێداوە. دەڵێت لە پێشمانەوە دووکەڵ بەرز بووە و لەگەڵ هاوڕێیان توانی ماناگرەکە بکوژێنینەوە. هەر لە کاتی ئاگرکەوتنەوەکەدا بەرگری شارستانی و پۆلیس لە ڕووداوەکە و چۆنێتی ڕووداوەکەوان ئاگادار کردەوە. هەمێنانەی ئەبیندێ ڕۆژنامە نووسەکە ئارام قەرەداخی تۆماری کردووە میساتی ڕووداوەکە و مەشقەڵەکە و هەروەها پەڕەشوتەکەی باسمانەوە. ڕووداوەکانی کەوتنەوەی ئاگر لە هەرێمی کوردستان بەتایبەت لە وەرزی هاویندا زۆرن و زەرەر و زیانێکی زۆریش بە پووش و پاوەن و ژینگەی هەرێمی کوردستان دەگەیەن. هەندێک جار ئاگرەکان گەورە دەبن و کۆنتڕۆڵ ناکرێن بە هۆی وشکی پووش و پاوانەکانی شاخەکانی کوردستانەوە کە لە وەرزی هاویندا وشک دەبن. بە مەبەستی هۆشیارکردنەوەی هاوڵاتیان لایەنە پەیوەندیدارەکان هەمیشە بەردەوام ڕێنمایی بڵاو دەکەنەوە بۆی هاوڵاتیان خۆیان بە دوور بگرن لە پاشماوەکانیان کە ئاگری پێوەیە بە ئەنقەست یا بە نەزانی تاوەکو زیان بە ژینگە و سامانی سروشتی هەرێمی کوردستان نەگەیەنن. Thank you.